من دەمەوێت هاوڵاتی دڵنیا بکەمەوە جارێ ڕاستە ئەم ڤاکسینە نوێیە بۆ کۆرۆنا ڤایرۆس، کۆرۆنا ڤاکسینێکی نوێیە، بەڵام وەکو پرۆسەی ڤاکسین بە گشتی نەک تەنها بۆ کۆرۆنا پرۆسەیەکی نوێ نییە. لە دوای ڕاپەڕینەوە هەڵمەتەکانی ڤاکسین یان پێکوتە و کوتانی پێ دەڵێن بەردەوامە هەم لە ڕێی هەڵمەتەکان هەم لە ڕێگەی خشتەکان ڕۆژانە کە لە بنکە تەندروستیەکان دایکان بە گوێرەی ئەو جەدوەلەی کە یان ئەو خشتەی هەیتی بۆ منداڵەکانیان ئەگەر بێت و ئەو هەموو ڤاکسینە نەبوایە کە لێ دەدرێت لە منداڵەکان لە تەمەنە جیاوازەکان هەم لە ڕۆژی یەکەم دوای لەدایک بوون تا مانگی یەکەم ئەوەی لەسەر شان دەدرێ BCG دواتر لە دوو مانگی و چوار و شەش و لە نۆ مانگی و کۆمەڵێک جۆ ئەوەی لەسەر ڕاین دەدرێ و قەترەی دەو بۆ ئیفلیجی ئەگەر ئەوانە نەبوایە زۆر نەخۆشی هەبوو ئێستا لە جیهاندا و لە هەرێمی کوردستانیشدا کۆنترۆڵ نەدەکرا یەکێک لەوانە نەخۆشی ئیفلیجی منداڵان لە ساڵی 1998 ەوە لە هەرێمی کوردستان تۆمار نەکراوە، نەماوە، بنبڕ کراوە، بۆیە ئەمانە نەخۆشی گواستراوەن، بە ڤاکسین بنبڕ دەکرێت، دەبێت ئێمە هاوڵاتیان، هەموو پیاوانی کۆمەڵگا تەشجیعی هەموو خێزانێک بکا کە ڤاکسین، ڤاکسینێکی سەلامەتە. وەزارەتی تەندروستی پشت بە بڕوانامە و پەسندکراوەکانی نێودەوڵەتی دەبەستێ، هەر ڤاکسینێک سەلامەت بێت ئێمە لە هەرێمی کوردستاندا ئەو ڤاکسینە دابین دەکەین.